خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ، لەگەڵتانا بەردەوامین، ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کەم تەوەرە پەیوەستە بەوەی کە ئێمە ڕۆژانە ئەو خۆراکانەی کە ئەیخۆین تا چەند هەستیاریمان بۆ دروست ئەکات یاخود چۆن بتوانین خۆمان لەو هەستیاریانە ڕزگار کەین چونکە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر ئەگۆڕێ جۆرەکانی هەستیاری جیاوازە هەر کەسە و بە بابەتێکەوە هەستیاری بۆ دروست ئەبێ هەیە بە گژوگیا و لە سەرەتای بەهارە ئەم هەستیاریەی بۆ دروست ئەبێ، هەندێک کەس لەم گەرمایە هەستیاری بۆ دروست ئەبێ، هەندێک کەسیش بە خۆراک هەستیاری بۆ دروست ئەبێ، لەوانەیە خۆراکەکە بەشێکی گشتگیرتر بێ لە هەستیاریەکان، بۆ لەبەر ئێمە ڕۆژانە ژەمە خۆراکمان هەیە، ئەو خۆراکانە ئەخۆین کە بۆ جەستەمان پێویستە، ڤیتامین و کانزاکانی لێوەرەگرین، زۆر جار ئەو خۆراکانە وامان لێکات کە لە پەنا بەرین بۆی. خۆراکێکی خێرا وەرگرین یاخود خۆراکێ لە دەرەوە بخۆین کە دڵنیا نین لەوەی چۆن دروست کراوە یاخود کۆمەڵێ خۆراکیش هەیە سەحەر ئەڵێ خۆم سوور ئەزانم بە شتە سوورە کراوەکان من بە نمونەیە باسی کەین بەو شتانەی کە سوور ئەکرێتەوە دوای ئەوە ئەزانم چی هەستاریەکم بۆ دروست ئەکا بە تایبەتی بزانین لەسەر پێستمان کە دەرەکەوێت. سەرکۆ تۆ باسی هەستیاریت کرد بۆ نمونە ئەمە لە مناڵیە من خۆم بەسەرما هاتووە ئەها کە خواردنی شیرینمان ئەخوارد ڕێک لیر لەسەر پێستمان دروست ئەبوو ئیتر ئەبوو هەر لە دوای ئەوە هەر لیرەکان شوێنەکەی زۆر ئەخورا وابوو شەوان بێتاقەتی ئەکردی ئەمە ئێستا پێم وابێ لەناو مناڵا هەر زۆر زۆر هەیە. ئەوەی کە گرنگە کەواتە ئێمە وەکو کەسە ئاسایەکانیش بزانین ئەگەر هەستیاریمان بە خۆراکێک هەبوو جارێک دووبارە بۆ جارێکی تر دووبارە بۆ ئایا پێویستە پزیشک بمان بینێ و ئایا ئەبێ ئەم خواردنە تەرک کەین ئەمە یەکێک بێ با لە پرسیارەکانمان و دووەمیشان چۆن خۆمان بپارێزین ئەوەی کە گرنگە خۆمان بپارێزین ڕاستە ئەزانین کە جەستەی من چی پێناکەوێت. یاخود چ خۆراکێک پێویستە کە من ڕۆژانە وەری بگرم و لە هەمان کاتیشا پشتگوێ خستن تا چەند خراپە بۆ نمونە ئەمڕۆ من هەست بە دەستەکانم ئەکەم هەخورێ ئەم خورانە سوورە بێتەوە سوورە بێتەوە هەر پشتگوێ ئەخەم ئەڵێم هیچ نییە خۆی چاکە بێت بەڵام سەیرەکەم ڕۆژی دواتریش وایە ڕۆژی دواتریش وایە ئەی ئێمە ئەگەر پشتگوێ بخرێ دواجار چی ئەبێت؟ با وەڵامی ئەمانە هەڵگرین بۆ پزیشکەکەمان کە ئەویش دکتۆر بەهرە قادرە پسپۆری نەخۆشیەکانی پێست و جوانکاری کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆرە زۆر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ میوانداریەکەتان. با سەرەتا لەوە دەست پێ بکەین ئایا خۆراک تا چەند کاریگەری هەیە لەسەر دروست بوونی هەستیاری و بە تایبەتیش لەسەر پێستمان؟ خۆراک بەپێی تەمەنەکان کاریگەریەکەی ئەگۆڕێت یانی لە تەمەنی مناڵیە لەبەرئەوەی زیاتر مناڵەکە هەتا تەمەنی پێنج ساڵی خواردنی ماڵەوە ئەخوات زیاتر خواردنی دایکی ئەخوات هەستیاری بە خۆراک کەمترێکە هەستیاری بە خۆراک زیاتر لە قۆناغی چوونە مەکتەب لەبەرئەوەی لە حانوتەکان شتە کڕن خواردنی دەرەوە کڕن لەفەیە جبسە ینی شەربەتە ئەمانە لەبەرئەوەی پێکهاتەکەی بۆیەی تیایە بۆیە ڕەنگ با بە خۆراکەکە و مادەی حافزەی تیایە و جگە لەوەی کە ئامادەکردنەکەی خۆی جێی پرسیارە کە چۆن دروست کراوە ئەمانە هەستیاری لەو تەمەنە دەست پێ ئەکات و تاوەکو گەورەتر یانی لە قۆناغەکانی بۆ نە زانکۆ و ئەمانە جۆری هەستیاریەکە فەرقی هەیە چونکە ئەو کاتە عادەتەن کەسەکە تێگەشتووترێکە لە بەکارهێنانی خواردنەکەی تۆزە پارێز ئەکا هەستیاری بە خواردن لەو مەرحەلەیە کەمترە بەڵام بە شێوەی گشتی لە تەمەنی 10 ساڵیەوە هەتا 17 18 ساڵی هەستیاری بە خۆراک زۆر زیاترێکە و ئێمە ڕۆژانە ئەیبینینەوە. باشە دکتۆر هەر ئەو لیرەکەیە کە من باسم کرد یان نیشانەی تریشی هەیە ئەم هەستیاریە؟ هەستیاری جۆری زۆرە ئەکرێت وەرزی بێت بۆ نمونە بیدایەتی بەهار لەبەرەی تۆی گوڵەکان بڵاوە بێتەوە لە دەشت و دەر ئەگەر کەسەکە خۆی معەڕەز بێ بۆ ئەوە هەستیاری تری هەبێ بۆ نمونە کۆکە و پژمە و ئیلتیاباتی جیوب و ئەوانەی هەبێ هەستیاریشی بەوە زیا ئەکات. نەخێر باسم لە مناڵان بوو کە وتت مناڵان لە تەمەنێکا بە خواردن ئیتر هەستیاری نیشانەیەن نیشانەکان بە چ شێوەیەک خۆی دەرەخا؟ لە سەرەتاوە بە لیری سوور دەرەکەوێت دوایی ئەم لیرە یانی قەبارەکەی گەورە ئەبێ پان ئەبێتەوە هەڵەکفێت و لە ماوەیەکی زۆر کورتا نامێنێتەوە زۆر کەم بگاتە سەعاتێک یانی ئەو لیرە بەڵام بەردەوام لیری تازە دەرئەکات و بە شێوەیەکی گشتی کە لیرێک ئەمێنێتەوە یەعنی سەعاتێ سەعات و نیوێکە و نامێنێت. دکتۆر زۆر گەورە بێ و نامێنێت. شیرین ئەم هەستیاریە دروستەکا یان هەنێک خواردنی تریش هەیە؟ لە کەسێک بۆ کەسێکی تر جیاوازی هەیە ئەکرێت بە هەڵگەڕانی مێلورەیە بە لەشا هەستیاریەکە دروست بێ ئەکرێ بە پێوەدانی شتێکی بەسیت بێ کە کەسەکە هەر هەستی پێ نەکا یانی بێتاقەتی لا دروست نەکات دروستی ئەکات و بە شێوەیەکی سەرەکی خۆراکەکانیش هەمووی دەوری هەیە لە باشە دروست بوونی. دکتۆرە زۆر جار کە ئیتر ئەڵێین ئەچینە وەرزی هاوینەوە پێش ئەوەی بێینە پرۆگرامەکە وتمان ئەمە ئیتر دەستەواژەیەک نیە بڵێین گەرمە لە گەرم بوون دەرچووە ئەم ڕێژە گەرم بوونە کاریگەریش لەسەر خۆراک دروست ئەکات زۆر جار خۆراکەکانمان لەوانەیە بەرەو خراپ بوون بڕوا ئەم خۆراکە لەوانەیە کە خراپە ناشزانین لە دەرەوە بێ چۆن دروست کراوە. ڕاستە. ئەم خۆراکانە چەند گرنگە ئێمە پێش ئەوەی بیخۆین دڵنیا بین چونکە خۆمان ئەزانین جەستەی خۆمان ناسین کە من بەچی هەستیاریم هەیە زۆر کەس هەیە ئەڵێ بیبەرێکی توم خۆم هەموو گیانم سوور ئەبێتەوە هەندێک کەسیش هەیە ئەڵێ بە خۆراکی سوورەکراو هەستیاریم بۆ دروست هەبێ چەند گرنگە دڵنیا بین لەو خۆراکەی کە ئەیخۆین بۆی کە هەستیاریمان بۆ دروست نەبێ. بە شێوەیەکی گشتی ئەبێ ئەو خۆراکانەی کە لە قوتووان ئەوانەی کە لە زەرفان باشتر وایە نەخورێت یا کەمترین کات بەکاربهێنرێ لەبەرئەوە ئەمە وتم کە بۆیاخی تێکراوە، ڕەنگی تێکراوە، مادەی حافزەی تیایە بۆی زۆر بمێنێتەوە، ئەمە بە تەئکید ڕێژەیەکی زۆری هەستیاری ئەگەڕێتەوە بۆ ئەو جۆرە خواردنانە، جگە لەوەی کە میوەکانیش دەوری هەیە، یانی لە هاوینا ئێمە وەرزی پێگەشتنی میوەمان هەیە، هەستیاری بە هەنجیر زۆر ئەبێ، بە گەڵای هەنجیر زۆر ئەبێ، هەستیاری بە بەروبوومەکانی تر بۆ نموونە دەست لێیان لە ترۆزی، لە خەیار، ئەمانەی کە لە زەرعاتا هەیە، تەماتە، بامیە، ئەمانەش هەستیاری دروست ئەکەن، یانی تەنها ئەوە نیە بڵێی خواردنەکانە کە ناتەندروستن، هەستیاری بە شتە سروشتیەکانیش ئەگەری هەیە ڕووبات، یانی کەسەکە زۆر جار پێشەوە بۆ نمونە خواردوویەتی هیچ مشکیلەی نەبووە، هەستیاری پێی نەبووە، بەڵام لەمەودوا هەستیاریەکەی دەست ئەکات، یانی خوران و لیر دەست پێ ئەکات تا تەقریبەن دوو هەفتەیە ئەگەر چارەسەر وەرگرێت زۆربەیان باش ئەبن. دکتۆر بۆ نمونە من خۆم یەکێک لەو کەسانەم جاران ئێستا نا کاتێ تەماتەم قاشە کرد زۆر جار ئا ئەم بەینی پەنجەرەم توشی خوری نەبوو وا هەیە بە بەرکەوتن لەگەڵ هەندێک خۆراک هەر وەکو بۆ نمونە تەماتە ئەو هەستیاریەو بۆ زیاتر بکا یان بۆ دروست بکا؟ ئەو جۆرەی کە باست کرد وتت بە تەماتە زیاتر ئێمە پێی ئەڵێین ئێگزیما یانی ئێگزیما هەستیاری دەستەکە زیا ئەکات بە بەرکەوتنی لەگەڵ ئەو شتانەی کە ئاوی هەیە بۆ نمونە تەماتە بێ خەیار بێ سیر بێ پیاز بێ لیمۆ بێ ئەمانە هەستیاریەکە زیا ئەکات. یەعنی هەم بۆ پەڕانوشمە خۆم نەمزانیوە. بەڵام بە شێوەی گشتی خۆت بپارێزی یانی بتوانی لە کاتی شت جنینە ئەوانی کە ئاوی هەیە دەستکێشی بچوک لە دەستکی دەستکێشە کورتەکان یانی کێشەکەت هەلە بێ یانی کێشێکی گەورە نی ئەوەیان بەڵام وەکو هەستیاری خۆراکەکە ئەوە مشکیلەیە لەبەرئەوەی زۆر جار بە تایبەتی ئەوانەی کە کێشەی عایلەییان هەیە یانی کەسەکە باوک و باپیرانیشی هەستیاریان زۆرە بە خواردن یان بە پێوەدانی حەشەرەیەکی بچووکە بیستمان لەم ماوەیە پێوەدانی حەشەرەیە چەند کەسێک ها گیانی لە دەستداوە ئەمە هەستیاریەکەی لەمانە عایلەییە لەبەرئەوەی ئێمە پێڵێن autosomal dominant یانی بە عایلەکە چەند کەسێک وان زیاتر لەمشا دروست دەبێ و ئاوساوی دروستەکا ڕێرەوی هەناسەی ئەگرێ لیانی دڵی پەلە پەلەکا ئەمە یەکسەر ئەبێ چارەسەر وەربگرێ. زۆر باشە دکتۆرە بێینە سەر ئەوەی بەڕێزتان کە دکتۆری پێستن و دکتۆری جوانکارین ئێستا بێینە سەر ئەو نەخۆشیانەی کە لە وەرزی گەرمایا هەیە زیاتر ئەو نەخۆشیانە چین کە لەم وەرزەیا ڕووبەڕووی پێستمان ئەبێتەوە من لە هەوڵی سەرەتای بەرنامەکەیا وتم بەهۆی ئەم گەرمایەوە وەکو چۆن لە زستانا چەترمان پێیە بیکەین بە نەریت لە هاوینشا چەترمان پێ بێ بۆی کە خۆمان پارێزین لەو تیشکە بەهێزە خۆرە. ئەو نەخۆشیانە یاخود ئەوانەی کە یەتە بەر دەستی بەڕێزتان بەهۆی گەرماوە توشی نەخۆشی پێست دەبن زیاتر چین؟ هەستیاری خۆراک زۆر ئەبینین ئەوەی کە باسم کرد وتم لیری بچوکە و ئاوساوی دروستەکا و ئەمانە. و هەستیاریکی ترمان هەیە پێڵێن cholinergic urticaria یانی هەستیاری گەرمایە. کەسەکە هیچ نیشانەیەکی نییە، سووربوونەوەی نییە، لیری نییە، تەنها خورانی هەیە. شتێکی تۆزێک هەتاو لێی بات یەکسەر خوران لە لەشی هەمووی دروست دەبێت، گەرمای بە خوران دروست دەکات، ئەمە زۆربەی کات لەم وەرزە ئەبینین یان لە زستانێکا کە شتی زۆر زۆر گەرم لەبەر کات ئەیبینین. هەستیارییەکانی تر بە شێوەی یانی ئەو نەخۆشیانەی کە لەم وەرزی هاوینە ئەیبینین سووتانی بەر هەتاوە. پەڵە ئەوانی کە پەڵەیان هەیە زیاتر تۆخەبێتەوە و لەبەرئەوەی هاوینە و خەڵک زیاتر تێکەڵەبێ عایلەیی هەندێ نەخۆشی گواستراوەشمان هەیە وەکو نەخۆشی گەڕی کە بڵاوەبێتەوە عایلەکان تێکەڵەبن لە وەرزی بۆ منە جەژنان و بۆنە و هاوینانە ئەوانە زۆر ئەبینین لە کلینیک. دکتۆرە یەکێک لە هاوڕێکانم باسی ئەوە لەکرد هەر لەسەر ئەم بەرنامەی خۆمان وتی سەرکۆ تۆ لە دەرەوە لەو باخەیا دوو کاژمێر لەگەڵ هاوڕێکەتا بەرنامە پێشکەشەکەن وتی من دە دەقە دابنیشم لەم وەرزەیا سەری پەنجەکانم هەمووی وشکە بنەوە دەستم ئیتر وەکو قڵیشانی لێ ئەمە چ جۆرێکە دکتۆر یانی ئەو کەسانەی کە توشی وشکبوونەوەی پێستە بن. خۆی ئەم جۆرەیان کە باست کردووە ئەمە ئێگزیمای هەیە ئەگەر سەیری بکەیت و پرسیاری لێ بکەی لە مناڵیەوە لەگەڵی بووە یانی تەمەنی سێ چوار مانگ ڕوومەتەکانی سوور بۆتەوە ئێگزیمای هەبووە یەکێ پێی وتووە خەرکانەیە مەڵێ ئێگزیمایە ئا وردە وردە تا تەمەنی دوو ساڵی ئینجا سەر ئەژنۆکانی ئەیگرێتەوە پشتی قاچی ئەیگرێتەوە ئیتر لە تەمەنی مەکتەب و حەوت ساڵی هەشت ساڵی دەستی ئەیگرێتەوە بە شێوازی ئێگزیما جۆری ئیشەکەشی دەورە بینێ یانی. تەسەوەرەکەم لە مناڵیا هەر خۆی ئێگزیماکەی هەبووبێ تێی پەڕانبێ لە گەورەییا ئێگزیماکە زیاتر لەبەرەوەی دەستی بەرکەوتنی لەگەڵ شتایە لە دەستیا دەرەکەوێت ئەو پێویستە کا بەردەوام چەوری کا چەورکردنی ڕۆژانەی هەبێت نەیەڵێ پێستەکەی وشک بێتەوە. زۆر باشە دکتۆر بابەتێک بەرچاوم کەوت مادام باسی گرفتەکانی پێست ئەکەین باسی لە ئەم مادانە کە لە ئێستای جلی پێ دروست ئەکەن چونکە زۆربەی هەندێک ماددەی کیمیاییە بۆ ئەوەی کە بە نرخێکی کەمیش بتوانن بینێرنە بازاڕ زۆر چاودێری ئەوە ناکەن quality ئەو ماددەیە باش بێ. باسی لەوە کرد توێژینەوەیەک لە ژاپۆن و هەندێک وڵاتانی ئەوروپی کراوە بەپێی ئەو توێژینەوە دەرکەوتووە زیاتر لە سا شەستی ئەم جلانەی کە ئێمە بۆمان ئەنێرن بۆ نموونە بۆدیەکە بە پێنج هەزارە بۆدیەکە بە سێ هەزارە کۆمەڵێک ماددەی تیایە بەکار ئەهێنن یان بۆ نموونە قوماش هەیە مەتری بە دوو هەزارە زۆریش جوانە بریقە و باقە و ئەمانە هەندێک مادەیان تیا بەکارئەهێنن دکتۆر بۆی کە بۆ نمونە نەرم بێت بۆ نمونە بۆی کە ڕەنگەکەی زەق بێ ئەم مادانە کاتێک بەر پێست ئەکەون دنیای گرفت دروست ئەکەن ئەمە تا چەند لە ڕووی بەڕاستی زانستیەوە ڕاستە؟ لە ڕووی زانستیەوەی کە ئێمە ئەڵێین ئەوانەی کە پێکهاتەی نایلۆنیان تیایە ئەلێرجی زۆر دروست ئەکا یانی ئەگەر کەسەکە خۆی معەڕەز بێت یانی بۆ نمونە خۆی ئێگزیمای هەیە ئەگینا کەسێکی ئاسایی کە هیچ گرفتێکی پێستی نەبێ ڕەنگە زۆر مشکیلەی نەبێ لەگەڵی بەڵام ئەوانەی کە ئێگزیمایان هەیە لەبەرئەوەی مشکیلەی چەوری پێستەکەیان هەیە خۆیان کێشەیان هەیە لە پێستەکە بەم بەرکەوتنی لەگەڵ ئەم جلانە حەساسیەتەکەیان زیاتر ئەکا ئێستا زەحمەتە تۆزێ بناسرێتەوە یانی تۆ بزانی کە ئەمە 100% ئەم قوماشە لۆکەیە یا کێشەت بۆ دروست ناکا بۆیە بە تایبەتی لە مناڵانە من پێیان ئەڵێم بەوانەی کە مناڵەکان ئەڵێم بۆی هەم لەسەرت نەکەوێ وەکو کولفەی مالی زۆرت لەسەر نەکەوێ با قوماشەکانت کشمیر و کودەری بۆ بکە لە ناوماڵا یا ئەوەی کە ئەو تەبەقەی ژێرەوە کە بەر لەشی کەسەکە ئەکەوێ با قوماشێکی لۆکە بێت نەشتوانی هەر کشمیر و کودەری ئەمانە کەمترین ئەلێرجی دروست دەکەن زۆر سەلامەتن کێشە نە بۆ مناڵەکە نە بۆ گەورەکان دروست ناکاتەوەیان. باشە دکتۆرە یەکێکی تر لەو بابەتانەی کە ئێمە بە تایبەتی لەم وەرزی گەرمایە ڕووبەڕووی بینەوە ڕووبەڕووی سووتانەوەی پێستمانە بینەوە یانی بە تایبەتی ئەو بەشانەی دەستمانە ڕووکەشی دەموچاومانە ئەمانە زۆر ئەسووتێتەوە زۆر کەسیشمان هەیە بەخوا ناهەقی نییە هەر شوێنێکە بینێ دەموچاوی فێنکە کات و دەموچاویشە دوای چێتەوە بەر خۆرەکە بێتە هۆی سووتاندنەوەی پێستی. بەڵام بە پێی ڕێنمایە پزیشکیەکانی ئێوە تا چەند گرنگە ئێمە بتوانین ئەو بەشانەی کە دەرەوەیە دەموچاومانە ئەوانەیە پشت بە دژە خۆر پشت بەو کرێمانە بەسین کە ئێوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر من دایم هەمە ئەڵێم کە کەسێک دانەیەکی پێ بێ ئەڵمی ئەڵێ ئادەی تۆزێکیش بە بە من چونکە پێستەکان جیاوازن ئەنە پێستی من زۆر تەڕ بێت پێستی تۆ وشک بێت نەگونجێت تا چەند گرنگە ئەمە لەم وەرزانەیان بەکار بێنین؟ خۆی باشترین ڕێگا بۆ پاراستن ئەوەیە دژە خۆر بەکار بهێنێت کاتی چوونە بەر هەتاو با دیاری کراو بێ لە هەشتی بەیانیەوە تاوەکو چواری عەسر لە نۆی بەیانی عەفو تا چواری عەسر چەند بتوانێ نەچێتە دەرەوە ئەگەر زەڕوور بێت و ئیشی هەبێ ئەوە یانی دەسەڵات نییە بەس ئەگەر ئیشێکی زەڕوورت نەبێ ئەو کاتانە دەرچوونت کەم بێتەوە و دژەخۆر 20 دەقەیە پێش دەرچوون بدرێ لە دەموچاو و لە دەست جۆری دژەخۆرەکەش جیاوازە ئەو قسەی کە ئەڵێی ڕاستە کە تۆ دژەخۆرێ بەکارێنی ئەوی پەنات ئەڵێ با بەکاری بێنمەوە زۆر جارەی بینین دەنکۆڵەی ڕەشی بچکۆلە لە ژێر پێستەکە بە تایبەتی لە دەوروبەری چەناکە ئەمانە دروست دەبێ کە پرسیاری لێکەی ئەڵێی جۆری دژەخۆرەکە چییە؟ سەیرەکەی پێستی وشکە، دژەخۆرێکی چەور بەکارێنێ، سەری کونیلەکان ئەگیرێ و comedone ی ڕەشی بچکۆلە بچکۆلە دروست دەبێ. یەنی فەرقی هەیە تۆ بێ بەپێی جۆری پێستەکە نەوعی دژەخۆرەکەت هەڵبژێری. باشە دکتۆر لەم وەرزەیا ئەزانین مێش و مەکەس و ئەمانە زۆرە زۆر جارە یا بە کەسەکان و بەتایبەت مناڵ بێزاریەکە ئەڵێن بە ئاو و سابوون بشۆرە بەڵام زۆر جار ئەو خورینە دانامرکێنێ چارەسەر چیە لە ماڵەوە چی بکەین نیوە شەو پەکمان کەوتوە. خۆی ئەوەش ئەگەڕێتەوە بۆ هەستیاری مناڵەکە یەعنی تۆ لە ماڵێکا چوار پێنج مناڵی تیایە یەکێک دایم عادەتەن مشکیلەی هەیە لەگەڵ پێوەدانی مێشولەیە مێشولەکە لە ماڵەکە هەیە بەڵام سەیرەکە یەکێک یا دوو کەس هەستیاری هەیە پێستی هەستیارە بە پێوەدانی مێشولەکە باشترین حەل ئەوەیە پەردە کولە بەکار بێنن بۆ پەنجەرەکانیان کاتی خەوتنیش با شتی درێژ بەکار بێنن یانی قۆلی درێژ بێ قاچی درێژ بێ بۆ مناڵەکانیان و ئەگەر خورانەکە زۆر بێ ئیزعاجی بکا پێویستەکا پزیشک بیبینێ لەبەرئەوەی ئێمە دایم لە مناڵانا ئەڵێین پێویستیمان بە خەوی شەوانەیە لەبەرئەوەی هۆرمۆنی گەشە لە مناڵا شەوان دەرئەدرێت ئەگەر شتەکە وای لێهات ئیزعاجی بکا خەوی تێک بات چارەسەر هەیە ئێمە وەکو پزیشکی پێست ئەتوانین چارەسەری بۆ بکەین یانی بۆ هەم زوو چابوونەوە هەم نەمانی خورانەکەی. سپاس بۆ زانیاریەکانت دکتۆر بەهرە، بەهیوای ئەوەی کە بینەرانمان سوودیان وەرگرتبێت لە زانیاریەکانی بەڕێزت. دەست خۆش بێت.